بەڵێ ئەم بڕگەیەمان تایبەتە بە بڕگەی تەندروستی باس لە هەستیاری چاوەکەین چین ئەو هۆکارانە کە بە هەستیاری چاو دەندرێت دەبێتەوە هۆی هەستیاری چاو بۆ ئەمە مەبەستەوە گفتوگۆی زیاتر بە میوانداری دکتۆر میران حەسەن پزیشکی پسپۆڕی چاو بەخێر بێی دکتۆر خۆش بی سپاس دەکەم بەیانی باش و بەیانی بینەرانیش باش. باس لە هەستیاری چاوەکەین خۆی هەستیاری چاو چییە؟ چی دەبێتەوە هۆکاری هەستیاری چاو؟ هەستیاری چاو بەڕاستی بابەتێکی زۆر گرنگە لەبەرەوەی ئیستا ئێمە ئەچینە وەرزی گەرما و وەرزی وشکیەوە لەم کاتە هەستیاری چاو زۆرە هەستیاری چاو بە شێوەیەکی گشتی ئەتوانین بکەین بەسەر چوار بەشە دابەشەکرێ بەشێکیان پێوێتێ وەرزی بەپێی وەرزەکانە ئەو کەسە بەس لە هەنێ وەرزە هەیەتی بەشێکیان هەیە وەرزی نیە لە هەموو ساڵەکە نەخۆشەکە هەیەتی هەر جارێک بەر ئەو شتانە بکەوێ مەسەن بەر ئەو تەنە نامۆیانە بکەوێ کە تووشی هەستیارەکە تووشێ بێ جۆرێکی تریشیان هەیە وەکو کاردانەوەیە کە شتێک بەر پێستی چاوەکاکە یا بەر چاوەکاکە ئەوە پێوتە لەگەڵ contact تا بێ و بەشێکی کەمیشان هەیە ئەمە تازە دروست بووە یعنی تازە بڵێن لەم چەند ساڵانەی ئینا کە کار بەتایبەتی کاردانەوەیە بۆ هاوێنەی چەسپاوی چاو. ئەوانەی کە بڵێن عەدەسەی ڵاسیقەی پێڵن ئەوانەی عەدەسەی ڵاسیقە بەکارهێنن جۆرێکی تایبەتی لە هەستیاریش هەیە بۆ ئەوان. بەڵێ دکتۆر بینە سەر گۆڕانی وەرزەکان لە هەموو کەسێک جاوکو یەک وایە کە بەپێی گۆڕانی وەرزەکان ئەم کەسە یەکسەر هەستیاری بۆ دروست دەبێت یاخود بەرکەوتن بە تەپ و تۆز و گوڵە. شەرت نییە هەموو کەسێک هەستیاری تیابێ ئەوانەی کە هەستیاریان هەیە خۆیان لە ناو لەشیانە هەیە زۆربەی زۆر بەتایبەتی وەرزەکە سەیرەکەی زۆربەی زۆری ئەوانەی کە هەستیاری چاویان هەیە بۆ نمونە لەگەڵانە لوتی تەڕەبێ و ئەپژمێ و مەسەن لوتم گیراوە و سەرم قورسە و ئەمانە بەپێی وڵات وڵاتە گۆڕێ بە زۆری لە کاتی بینی پاییز و زستانە و لە کاتی بەهارە وەرزەکە هەیە بە تایبەتی کاتێک کە بە ئینگلیزی پێڵن pollen ئەوانەی کە بڵێن تۆی گوڵی گوڵ و دارەکان کە وردە وردە ئەکرێنەوە چەکەرە ئەکەن ئەچنە ناو بڵین هینەوە ئەچنە ناو هەواوە ئەمە جۆرێک لە هەستیاری بۆ نەخۆشەکە دروستەکە جۆرەکەی تریش هەیە ئەوەی کە ساڵانەیە ساڵانەکە بە تایبەتی بۆ ئەو تەنە نامۆیانە هەیە کە لە ناو هەوا هەیە و جۆرێکیش هەیە بۆ تەنە نامۆیەک هەیە و کۆتوانی پێ بڵێن تەنی نامۆ بەڵام خۆی جۆرێکە لە مشەخۆر لە parasite ێکە لە ناو ماڵاژی بە تایبەتی لە ناو ئەساس و قەنەفە و جل و ئەمانایە ئەم جۆرە جۆرێکە خۆی هەر بە ئەتیادی ئەژی لەسەر پێستی مردوو ئەژی بڵێن ها ئەم کە بڵین پێست خانە فرەیە خانی مردوو فرەیە ئەمانە ئەتیادی لەسەر ئەوە ئەژین و هەن بەڵام ئەمانە یەکێکن لەو جۆرانی کە هەستیاری بۆ کەسەکە دروستەکەن وەکو وتیشمان کە هەر کەسێ تووشی هەستیاری ئەبێ خۆی ئەبێ ئەو شتە لە ناو لەشا هەبێت چونکە بە شێوەیەکی گشتی هەستیاری کاردانەوەی لەشە بۆ شتێکی دەرەوەی لە دەرەوەی لەشەکەی بە نامۆی دا ئەنێ و ئەو هەستیاریە دروستەکە چاوێکیش بەشێکە لەو شوێنانەی کە هەستیارەکەی تا دەرەکەوێت. کەواتە ئەو نیشانانە چین کە لە هەستیاری چاودا کەسەکە هەستی پێکات کە تووشی هەستیاری بووە؟ بە شێوەیەکی گشتی بڵێن هەستیاری بۆ بینەرانی بڵێن کە لەناو خەڵکا زۆر پێڵێن حەساسیەت یەکەم شت کە لە یەکەم هۆکاری باوی سووربوونەوەی چاو هەستیاری چاو هەستیاری چاویش یەکێکە لە هۆکارە زۆرەکان کە ئەبێتە هۆی سووربوونەوەی چاو نەخۆشەکە چاوی سوور ئەبێتەوە نەخۆشەکە هەست بەوەکە کە شتێکی تەنێکی نامۆ شتێک هەیە لە ناو چاویە هەست بە سووتانەوەیەکی چاو ئەکا چاوەکە ئاوەکە هەستەکە قورسە بێ کە تۆزێ بەزەن پلەیە بەرزترە بێتەوە ئاوسێ کە ئەیبینین پێڵوی چاو ئاوسێ زۆر ئەمانە هەمووی نیشانە باوەکانی هەستیاری نیە هەندێک زەران مەسەن بە تایبەتی لە مناڵە سێرەکەی لە پڕا هەرتو پێڵی چاوی یا پێڵویکی چاوی لە پڕا ئاوساوە ئەوەیەکیش لە هۆکارەکانی ئەوەیە مەسەلەن حەشەرەیەک بڵی ئەیا بە چاوەوە ئاوسێ مش وەکو کاردانەوەیەکی لەشە بۆ ئەوە سێرەکەی پێڵوی چاوی ئاوساوە لەگەڵا سوورە بێتەوە مش بەشێکە لە هەستیاری ئەمە هەستیارەکەیە کە لە چاوەکە خۆیەتی هەنێ هەستیاریش هەیە لەگەڵ لەشایە بە گشتی مەسەن کە تۆ سەیرەکەی هەموو وەکو کاردانەوەی لەش بە شێوەیەکی گشتی تووشی ئەپژمێ مەسەرەن ئاو بەلوتیاتە خوارەوە لەگەڵا چاوەکەشی هەر هەوا لە هەمان کاتە سوورە بێتەوە ئاوەکە. ئەوانەش هەر پێویستن بە چاوە ئەو کەسێک کە تووشی سەر چاو ئەبێت لە جەستەشا نیشانەکان دەرەکەوێت وەکو باست کرد پژمین و ئەمانە. جاری وایە بەس لە چاوەکایە جاری وایە بە شێوەی گشتی هەموو لەشەکەیە. بەڵێ لە قسەکانتا ئاماژەو بە منداڵ کرد ئەمەوێ بزانم ئەو هەستیاری چاو لە هەموو تەمەنەکان وەکو یەکە نیشانەکان ئایا هەموو تەمەنێک تووشی هەستیاری چاو ئەبێت؟ هەموو تەمەنێک تووشی هەستیاری چاو ئەبێ بەڵام بە شێوەیەکی گشتی بۆ لە مناڵا بێت چونکە وردە وردە لەش بەر ئەو تەرناموانەکەیە بەر ئەو شتانە ئەکەیە کە لەو کە لەشەکە خۆی تایە. سیستمی مەناعەی لەش، بەرگری لەش کە بڵێن immunity سیستمی پێڵن، سیستمی بەرگری لەش بە هەنێ شت زیا لە حەد زیا لە حەدی خۆی کاردانەوە ئەکا ئەبێتە ئەوەی هەستارێکە مناڵ یەکەم جار لەشی بەرە ئەو شتانە ئەکەوێت تووشە بێ هەنێ جار هەیە مەسەلەن چاوەکە یا زەلامەکە هەستیاری هەیە بە هەنێ شت کە لە دەور پشتا هەیە بۆ نمونە پاکەرەوەیەکە بۆ نمونە بۆنێکی تایبەتە بۆ نمونە توی بڵێن گوڵێک تۆی گوڵێکە شتێکی تایبەتە تا ئەگاتە تەمەنێکی گەورە ئەم سوتفە ناکا بەر ئەم شتە بکەوێ ئەم شتە بەر لەش بکەوێ یا بۆ نمونە دەست با لە شتێکە و ئەو شتە بەر مەڵین پێڵوی چای بکێ تێکە تەمەنێکی گەورەیە تووشی ئەوە بێ کاردانەوەکە لەو کاتەوە دەست پێکا بەڵام بە شێوەیەکی گشتی هەستیاری وەکو چۆن ڕەبوو و حەساسیت و ئەمانە هەیە لە مناڵیەوە دەست پێکا کە وردە وردە بەر دەرەوە ئەکەوێت و سیستمی لەشی کاردانەوەی بۆ کە. لە بەشێکیان چاویان زۆر ئەخورێت واتە خورانی تایە و بە بەردەوامی چاویان ئەخوران تا چەند زیان بە چاوەکە خۆی ئەگەێنێت ئەم خورانەش ئەکەوێتە قاڵبی هەستیاری چاوە؟ ئەو پرسیارە پرسیارێکی زۆر جوان بەڕاستی ویستم خۆم باسی کەم یەکێک لەو ئەوانی کە تووشی هەستیاری چاوە بن وەکوتمان لەگەڵ سووربوونەوە و هەست بە ئازارێکەوە ئەمانە ئەخورێ بەڵام لە عەینەن کاتانە باشتر وایە کە نەیخورێن چونکە هەستیاری جۆرێکە کە هەستیارەکە بە جۆرێک لە هەوکردن بەس هەوکردنێک کە بەوەی سیستمی بەرگری لەشەکەوێ نەک بەوەی بەکتریایەکەوە یا ڤایرۆسێکەوەیە کە بێتە هەوکردن نەخۆشەکە چای زۆر ئەخورێ ینی خۆشی پێ ناگیرێ گەر هەڵی گڵۆفێ یا بیخورێنێ ئیسراحەتەکە بەڵام لە عینەن کاتە ئەم خورانە یا ئەم هەڵگڵۆفینە زیاتر ئەبێتە هۆی هەوکردنەکە و زیاتر سوورکردنەوەکە بێت یانی تۆ هەست بە خورانەکەی چاوەکە سوور بۆتەوە بڵین بێتاقەتەوە کاتە کە ئیخورێنی زیاترە بێ زیاتر پێویستەکە بیخورێنی تۆ ئیخورێنی تۆ ئیتر بە دوای یەک ئایهێنێ باشتر وایە کە ئەوەی کە تووشیە سیارە بێ خورانەکە بێت چەند بتوانێت خۆی بگرێت لە خورا هەرچەند قورسە ئەو شتەش بەس خۆی بگرێت لە خوران و هەڵگڵۆفینی چاو. لەو کاتەدا چی بکە ئەگەر بۆ منە چاوی خورا هەرچەند ئێمە لە دوای یەینە سەر چارەسەرەکە بەس ئەلێرە مەبەستم بوو بەتایبەت بۆ چاو خوراندن لەوانەیە بەشێکی زۆر لە بینەران ئەو گرفتیان هەبێت من بزانم لەو کاتەیا چی بکات. ئەگەر زۆر زۆر ئەبێ بخورێنێ یانی شتێکە ناتوانانی بیگری بەڵام باشتر وایە کە مەسەلەن زەخت لە چاوەکە نەکا زۆر هەڵی نەگڵۆفێ یەکێک لەو شتانی کە ئەتوانی ئەوەش بە بەشێک لە چارەسەرەکان باسێکین بۆ ئەوەی ئەو خورانە کە کەمە کاتەوە باشترین وایە شتنی چاوەکەی بە ئاوێکی سارد هەتا شتنی دەم و چاو بە شێوەیەکی گشتی لەگەڵ چاوەکە بە ئاوێکی سارد زۆر ئیسیفادەیە هەم تۆ لەوانەیە ئەو شتێک کە لەش هەستیاری پێ بە لەش بە دەم و چاوەکەەوە بێ بە دەم و چاوشتنەکە لی بکەیتەوە ئەو contact ە نەبێنێ هەم لەگەڵەوە شا کە تۆ ئاوێکی سارد بە بە چاو تاکەی و بەشێک لە کاردانەوەکە چییە؟ مولولەکانی خوێن کە لە ناو چاوایە وەکو ئەیبینین دەمارەکانیان سوورە بێتەوە هەمیان زیاتر ئەکرێنەوە بەرەوەی بەشێکە لە کاردانەوە خوێن زۆرتر ڕوا بە چاوەکە بەڵام کە ئاوێکی ساردی پیاکەیت ئەو مولولانە تۆزە گرژە بنەوە خوێنەکە کەمتر ڕۆ پرۆسەکە تۆزە خاوە بێتەوە کە پرۆسەکە خاو بۆ هەم نەخۆشەکە هەست بە بڵێن عڕازەکانی ناکە کە یەکێک لەوانەیە خوران نەکەی. دکتۆر لەسەر ئەو ئاوی ساردە لەوانەیە بەشێک چاویان بە تەواوی بکەنەوە لەناو ئاوی ساردەکە بۆ نە پیاڵەیەک ئەهێنن ئاوی ساردی تێکەن بە تەواوی چاویان ئەکەنەوە ئەمە زیان بە چاوەکە ناگەنێ کە چاوەکە بە تەواوی لەناو ئاوە ساردەکە بێ؟ نا ناڵێن ئاوێکی زۆر ساردی بڵێن ناو freezer ەکە سەواڵا بەڵام بە شێوەیەکی گشتی ئەو ئەوەی کە خەڵکەوە باوە مەسەلەن خەڵک زۆر بەوە بەکارێنە کە شتێکە تێچێتە چاوەوە هەرچەند ئەو شتەش زۆر زۆر ڕاست نییە لەبەرەی کە شتێک ئەگەر بچێتە ناو چاوەکەوە مەسەن بۆ نمونە چە من بابەتەکەمان نییە بە گلێنەکەەوە بنووسێت تۆ تەنیا بەس بیخەیتە ناو پێڵێ ئەو ناڕوە بەڵام ئەو پێڵە ئەوە چاوەکە هادێ ئەکاتەوە زۆر جار ئەو تەنە نامۆ لە چاوەکان نییە یا ئەو هەستیاری لە چاوەکان نییە مەسا ئەو تەنە نامۆیەتی لە چاوەکە چۆت دەرەوە کە ئەیخاتە ناو پیاڵەیەکی ئاوی ساردەوە وەکو وتمان کاردانەوەکە کەمەکە هەست بە ئیسراحەتێکەکە بە شێوەی گشتی خراپ نییە. لەسەر هادئبوونەوەی چاوەکە کەم تا زۆر گوێبیستی ئەوە بووین بینینی ڕەنگی سەوز کە هادئی بە چاو ئەبەخشێت و خانەکانی چالاک ئەکات ئەمە بزانم ئەمە تا دروستە؟ بینینی ڕەنگی سەوز بە یعنی بەو شێوازە نییە کە بڵێن کە تۆ ڕەنەکە ببینی مەسەن لە بۆ نمونە بۆ هەستیاری ئەوانە ئیسفادەی نییە بەڵام شتێک کێ مەسە wavelength ی پێڵن کە لە تولی مەوجی پێڵم بەعربی بەڕاستی بە کوردی ناڵم کە ڕەنە هەموو ڕەنێک و تابەتی خۆی هەیە ڕەنی سەوزەکە وایە کە ئەوا لێ ئەکا وەکو مەسافەیەکە کە ئەیبینیت و لە عینەن کاتە خانەکانی ناو شەبەکەیە بڵین ڕەنگەکانی خۆیان دروست ئەکەنەوە ئەتیا وەکو refresh ەکە بێتەوە بەڵام بۆ حاڵەتی هەستیاری چاوانە هیچ کاریگەریەکی نییە چونکە دوشتی جیاوازن ینی بەڕاستی. پەیوەندیان بە یەکترەوە نییە. پەیوەندیان بە یەکترەوە نییە. سەبارەت بە بەکارهێنانی فرمێسکی دەستکرد بە تایبەت ئەوانەی کە لێزەر ئەکەن یاخۆ نەشتەرگەری چاو ئەنجام ئەیەن فرمێسکی دەستکرد. فرمێسکی دەستکرد بەڵێ. بەکارئەهێنن بە مودەیەکی زۆر ئەبێ بەردەوام بن لە بەکارهێنانی ئەمانە ئەبێتە هۆی ئەو کەسە کە چاوی وشک بۆتەوە لە فرمێسک فرمێسکی نەماوە هەستیاریشی بۆ دروست بێت بە تایبەت لە بینینی ڕووناک یاخود هەوایەک بەر چاوی ئەکەوێ ئەزیەتی ئەدا. یەکێک لەو هۆکارانەی کە مەسەلەن هەندێک خەڵکێ زیاتر لەوانی تر کە تووشی هەستیاری چاوە بن ئەوەیانە چاویان وشکە. وشکی چاویش چەند هۆکارێکی هەیە تۆ یەکێک لەوان مەسەن بابەتەکان ئەچێ بەناوێکە یەکێک مەسەر لە چارەسەرەکانی هەستیاری چاو فرمەسکی دەستکردە بۆ یەکێک لەوانە کە تۆ چاوەکە ئاوساوە و هەمووی بەتابەتی پێڵەکان لە ژێرەوە هەمویان وەکو کاردانەوە ئاوساوە ئەم فرمێسکی دەستکردن نایەڵێ ئەم پێڵۆ ئاوساوە بەسەر گلێنا بڕە وەکو لە بینیا بێ لە بینی گلێنەکە و لە بینی ئەوە بێ لە عینەن کاتا چاوەکە هادێ ئەکاتەوە ئەمە زۆر ئیسفادەی هەیە. لاکەی تر کە ئەڵێن وشکی چاو، وشکی چاو یەکێکە لە هۆکارەکانی هەستیاری چاو بۆ لەبەرئەوەی کە ئەوانەی چاویان وشکە ئێمە ئەزانین فرمێسکیان کەمترە تەبەقەی فرمێسک هەیە کە بەسەر گلێنی چاوایە کە چەند دەورێکی هەیە ئیسفادەی هەیە بۆ لەشەم فرمێسکە یەکێک لەوانەیە کە تۆ گلێنی چاو ئەپارێزێ بەڵام کە ئەم سێ تەبەقە فرمێسک لە سێ تەبەقە پێکهاتووە کە ئەم سێ تەبەقەیە کە ئیشی خۆی ناکا بە تەواوەتی یا چاوەکە وشکە ئەم گلێنەیە و ئەم سپێنەی چاو بەرەو دەرەوە ئەکەون شتێک نییە وەکو حاجزێک نییە لە بینی گلێن و سپێنەکەی چاو دەرەوە ئیتر لەوانەیە ئەو تەنە نامۆیانە بەریکێ شتێک نییە بیشواتەوە و زوو زوو پاکی کاتەوە زووتر تووشی هەستیاریە بێ لەشەکە بەکارهێنانی بۆیەڵم بچۆ بەیەکە بەکارهێنانی فرمسکی دەستکرد بۆ ئەم شتە یەکێکە لە یەکەم بڵێن یەکەم خەتی چارەسەرکردنی هەستیاری چاو ئەوەیە بەکارهێنانی فرمێسکی دەستکرد ئینجا گەر سوودی نەبوو تۆ وردە وردە سەرەکەی بۆ چارەسەری تر. بەڵێ دکتۆر هەرچەندە لەوانەیە ئەم پرسیارەم تۆزێ دوور بێت لە بابەتەکەەوە بەڵام ئەو خواردنانە چین کە دەبنە هۆی بەهێزبوونی چاو بۆ نمونە باس لەوە دەکرێت هەنێ جۆری خواردن وەکو ماسی و جۆرەکانی تر یاخود میوە مزرەکان بەسوودن بۆ چاو ئەمە بزانم دروستی ئەمان و ئایا خواردنێکی دیاریکراو هەیە یاخود میوەیەکی دیاریکراو بەهێز بێت چاو بەهێز بکا؟ خۆی بەش شتێک نییە وەکو ئەوە بڵێین مەسەلەن ئاوە چاو ئەم خواردنە من گۆزەر زۆر بخۆم چاوم زۆر بە قوەتە وەکو فاکتەرێک دابنرێت. ئا ئەمە شتێکی وا نییە مەسەلەن من بە سوعبەتەوە لەکەن نەخۆشا باسێکم ئەڵێ چاوم چۆن بەقوەت بەڵام چۆ گۆزەر و ماسی بخۆ شتێکی وا نییە بەڵام مەجموع کۆمەڵێ ڤایتەمین هەیە کە بۆ چاو سوودیان هەیە بە پلەی یەک لەو ڤایتەمینانی کە سوودیان هەیە بۆ چاو ڤایتەمین A ئەوەیە کە لە گۆزەرا هەیە و ئێمە خەڵک ڕەنگە گوێزە زۆر خۆی چاوە باشە بێ بەڵام لەوانەیە بڕێکی زۆر کەم ڕۆژانە بچێتە لەشتەوە کە لە زۆر شتی تردا هەیە بێجگە لە گوێزەر سوودی خۆی بێجگە لە ڤایتامین A ڤایتامین E هەیە ڤایتامین C هەیە ئەمانە بۆ چاو باشن مادەی زنک هەیە و مەگنسیۆم هەیە ئەمانە هەمویان بۆ ئەو شتانن کە لە ڤایتامینەکانی تر یا لە کانزاکانی تر سوودیان بۆ چاو زۆرترە ئەوەیە وەکو بەتایبەتی بۆ گلێنەی چاو و بۆ شەبەکەی چاو یا تۆڕی چاو بە دەرجەی وتمان ڤایتامین A و ڤایتامین C و ڤایتامین E مادەی مەگنسیۆم و مادەی زینکیش ئەمانە سوودیان زۆر. بەڵێ تەنها لە ڕێگەی ئەم جۆرە میوە و خواردنانەوە ئەتوانێت ئەم ڤیتامینانەی دەست بکەوێت یاخود بەدیلی ئەمانەش هەیە لە ڕێگەی قەترە بێ یاخود دەرمانی تایبەت بێ؟ پێویست ناکا ئەمە ئەمانە عادەتەن بە حەب و بە دەرمان نایەن بە قەترە چەند ئەمە تۆزە دوورەکەین بابەتەکەمان ئەگینا ئەگەر بەس بۆ ئەوانەی کە جۆرێک لە نەخۆشی تۆڕی چاویان هەیە کە بەهۆی تەمەنەوە تووشیانە بێت پێویستەکات تۆ بەشێکی زیاتر لەم ڤایتامینانە بچێتە لەشەوە بۆی بڵین تۆڕی چاوی بەقوت بێت لەو کاتەیە ئێمە بەقەترە بە شێوەی گشتی ناوەز لەو کاتە بە حەبەین وەکو ڤیتامینات کە ئەو ڤیتامینان و ئەو کانزانی باسم کرد کە تایەتی ئەین بە حەب بە نەخۆشەکان بەڵام بۆ کەسی ئاسایی ئەر ئەو میوە و سەوزە ئەوانەی کە ڕۆژانە ئەیخوا زۆر زۆر کافیە بۆ چاوەکەی مەگەر یەکێک مەسەن ئەوانەی کە تووشی بڵێن هیچ نەوع میوەیەک و سەوزە ناخۆن تووشی کەمی ڤایتەمین بن بە تایبەتی ئەوانەی کە زۆر زۆر ئەمانە ناخۆن یا هەنێ نەخۆشیە کە ڤایتەمین بی دوانزە و بی شەشیش کە ئەمانش پێمان چوو باسیکردن زۆر ئیسفادەی هەیە بۆ چاو کەمی لە لەشیاندا دروست بێت گینا بە شێوەی گشتی ئەو خواردنی کە تۆی خۆی ڕۆژانە کافیە و سوودی هەیە بۆ چاوەکە. بەڵێ لە قسەکانتا ئاماژە بەوە کرد کە ئەو کەسانەی ئەم جۆرە میوە و سەوزانە ناخۆن کە سوود و ئیسفادەی هەبێ بۆ کەسەکە بەدیلی ئەوانە ئەتوان لە شوێنی تر بۆ نمونە دەستیان بکەوێت لە هەمان کاتدا بۆ بەهێزبوونی چاو بێ یاخود بۆ کەمکردنەوەی هەستیاری بێ. وەکو حەب وەکو پێم وتی وەکو حەبەکان بەس لە هەنێ حاڵەتا باسی ئەکەین بەڕاستی پێویست ناکا زۆر حاڵەتی کەم هەیە کە ئەبێتە نەقسی ئەو ڤایتامینانە ئەو ڤایتامینانەش بۆ هەستیاری چاوەکە. بە تایبەتی بۆ تۆڕە بۆ گلێنە بۆ هەنێ نەخۆشی تری چاوەکە سوودی هەیە بەڵام ئەگەر تۆ بین لەسەر چارەسەرکردنی هەستیاری چاوەکە ئەگەر باسی ئەوە بکەین بتوان یەکەم شت نەخۆشەکە توانین خۆی لە ماڵەوە ئەتیادی حەزەکەم پێشەوە باسی خۆپارستنەکەی بکەین چونکە زۆر جار نەخۆشەکە مەسەلەن تۆ چارەسەری تێ تووشێ بێتەوە ئەڵێ دکتۆر چی بکەم بەڵام پێش هەموو شتێک بە تایبەتی ئەوانەی کە هەستیاری لە لەشیانە و لە چاوەکانە پێش هەموو شتێک خۆپاراستنە بە تایبەتی بۆ حساسیت بۆ هەموو حساسیەتەکانی تریش وایە دکتۆرەکانی تر یەکەم شت خۆپاراستن ئینجا چارەسەر خۆپاراستنی چۆنە ئەبێ ئەو نەخۆشە بزانێ مەسەلەن چی تووشی هەستیاری چاوەکە بوو هۆکارەکەی چییە؟ مەسەلەن سودفە دەستی یاوە لە شتێکە جۆرە پاکەرەوەیەکە جۆرە بۆنێکە یا بۆ خانمان جۆرە مەیکەپێکە کە بەکاری ئەهێنن ئەمانە تووشی هەستیاری چاوەکە بن بۆ نمونە بێ ئەوە ئەو جۆرە شتە دوور بێ لێوەی بەکاری مەهێنێ ئەو کاتی تووشی هەستیارێکا بێ باشتر وایە لە ماڵەوە بمێنێتەوە نەچێتە دەرەوە بە تایبەتی لە هەوای وشکی سەرما و هەمە هەرەوە کاتە لە گەرمایە و لە تەپ و تۆز و لە ڕەشەبایە زوو زوو بە ئاوێکی سارد چاوی بشوا دەموچاوی بشوا باشتر وایە زۆر بەر تیشکی هەتاو و هەوای وشکی split نەکەوێ ئەمانە وەکو خۆپاراستن ئەمانە زۆر زۆر کاریگەرن ئەگەر سوودی نەبوو ئەو کاتە چینە سەر چارەسەر. لە دوای ئەمەیە بێمە سەر چارەسەرەکان بەڵام لە قسەکانت ئاماژە بە مەکیاج کرد گەر بێت و کەسێک حەساسیەتی چاوی هەبێت و هەستیاری هەبێت کەسێکی تر ئافرەتێکی تر بۆ منە ڕمێلی بێ eyeliner بێ شتێکی ئەم بەکار بێنێت ئەگەر هەیە ئەمیش لە هەمان کاتە تووشی هەستیاری چاو بێت. وەکو وتمان هەستیاری چاوەکە لە کەسێکەوە بۆ کەسێکە گۆڕێ. ئەگەر هەیە ئەویش هەمان کات تووش بێتەوە؟ نا ئەزانی چۆنە بۆ لەبەرئەوەی سیستمی بەرگریەکەی ئێمە لە کەسێکەوە بۆ کەسێکە گۆڕێ وەکو ئەم وەکو بزەبت وەکو ئەم مەسەلەی کۆرۆنایە کەسی وا هەیە سەیرەکەی دوو ڕۆژە پژمەیەکی هەبێت و ئەیگرێت و ئەیپەڕێنێ کەسی واش هەیە لە خەستەخانەکەیە ئەمە کاردانەوەی لەشەکەیە ئەم ئەم eyeliner ەی تۆ باسەکەی ئەم جۆرە makeup ە باسەکەی لەوانەیە لە هەزار ئافرەتا یەکێکیان یا دوانیان بەرگری لەشیان مەسەلەن کە ئەچێتە بەر چاوەکە بەر سپێنەکە ئەکەوێت ئەچێتە ناو لەشەوە بەرگرێکە جۆرە شتێکی پێوترێ مەسەلەن antigen ە ئەیناسێتەوە ئەم تەنە نامۆیە ئەیاتەوە مەسەلەن بە بەرگریەکە شتێکی ترێ نایە antibody یە دژەتەنەکان و دەسەکاتەوە بەیش شەرت نییە ئەوەی کە مەسەلەن یەکێ هەستیاری پێ لەوانەیە کەسی تر هەستیاری پێ نەبێت زۆر جار شەرت نییە مەسەلەن مادەیە خراپ بێ هەرچەند بە شێوەیەکی گشتی ئەمەی کە لە بازاری ئێمایە بەداخۆ شتی باشی تیا نییە بەڵام پەیوەندی بە کاردانەوەی کەسەکەوەیە بۆ ئەوە علاقەی نییە بەینەوە شەرت نییە ئەوەی تر هەستیاری پێ بێت. ئەگەری هەیە هەستیاری چاو بۆ ماوەیی بێت؟ بۆ منە باوانی توش بن ئەوانیش لە هەمان کاتدا بنە یەکێک لە منداڵەکانی توشی هەستیاری چاو بێت؟ بە شێوەیەکی گشتی ئەوەی کە سەیرەکە یەکێک هەستیاریەکی هەیە لە لەشیا سەیرەکی لە ناو عایلەکەیا هەیەتی بەڵێ هەنێ جین هەیە ئەیگوازێتەوە هەستیارەکە ئەڕوا بۆ مناڵەکەی بەڵام ئەوە نییە کە مەسەلەن باوانی بڵێن باوک و دایکی هەیبێ شەرتە ئەبێ ئەم مناڵە ئیلا و بیلا هەستیاری هەبێ بەڵام زیاتر احتیمالی هەیە لە کەسێکی تر کە هەیبێ. ئەگەری هەیە ئەو کەسە بەرەو تەمەن بچێت یانی تەمەنی لەهەڵکشاندا بێت بەرە بەر ساڵ بە ساڵ هەستیاری چاوی کەمتر بێتەوە بە تایبەت ئەوانەی کە بەردەوام قەترە بۆ چاویان بەکارێنن بەڵام ئەبینی لە تەمەنی زیاتر ئەبێت کەمتر ئەبێتەوە سووربوونەوە بیان خوران بێ. پەیوەندی بە هینەکەوە نییە پەیوەندی بەڵین بە قەترەکەوە نییە هەستیاری چاوەکەش وەکو باسمان کرد بە تایبەتی ئەو دوو جۆرەی کە زۆر زۆر باوە وتمان وەرزیەکە و ساڵانەکە ساڵانەکە کە هەموو ساڵەکەیەتی وەکو چۆن ئەوانی ڕەبووە پستومانە مەسەڵەن مناڵ هەیە ڕەبووی هەیە پەڕانی کە چۆ مەسەلەن سەرەتایی یا لە سەرەتای چۆ دادی یا مەسەلەن هەنێ تەمەنیە کە گەیتە شەش ساڵ یا لە دوای دوانزە و پانزە کە ئەبێ وەرزەکات ئەی پەڕێنێ ئەوەی چاوەکەش ئەی نەشتە احتیمالی زۆر هەیە بیپەڕێنێ بۆ لەبەرەوەی گۆڕانکاری بەسەر سیستمی بەرگری لەش و کاردانەوەکان نابێت و ئیتر وردە وردە ئەم شتە نامۆیە ئەمە بە شتێکی ئەتیادی بۆ لەشەکە و ئەو کاردانەوە زیایە ناکا خۆی ئەم کاردانەوەیە بە شێوەیەکی گشتی کاردانەوەی لەش بۆ تەنێکی نامۆیە بۆ شتێک لە دەرەوە شتێکی ئەتیادیە ئەمە بێ ئەمە ئیشی سیستمی بەرگری لەشەکەیە بەڵام لە هەستیارەکە ئەم کاردانەوە زیا لە حەدی خۆیەتی کە ئەبێتە هۆی ئەو هەستیاری و سووربوونەوە زیا لە حەدی بڵێن تەفاعولەکە لەگەڵ ئەم شتەیە بەڵێ لەگەڵ تەمەنا زۆر ئەتیا ئەیپەڕێنێ بەڵام ئەوانەی کە هەستیاری زۆریان هەیە بە تایبەتی مناڵ باشتر وایە کە سەردانی دکتۆر کەن لەبەرئەوەی هەنێ جار هەیە ئەو هەستیاریە کاردانەوەی ئەبێ کە هەستیارەکە نامێنێ بەڵام کاریگەریی کردوتە سەر بە تایبەتی گلێنەکەی چاوەکە بۆ دوای ئەوە ئەمێنێتەوە. ئێمە لە هۆکارەکان ئەمێ بگەڕێمە سەر هۆکارەکان باسمان لە جۆری تەپوتۆز یاخود گوڵەکان کرد لەوانەیە ئەم کەسە هەستیاری هەبێت بەڵام ئەمە تیشک بخەمە سەر ئەوەی کە. بوونە کەسی بەرامبەر جگەرە ئەکێشێت و دووکەڵەکەی بۆ ئەوی تریان ئەڕوات ئەمە ئەبێتە هۆی ئەوەی ئەو کەسە تووشی هەستیاری چاو بێ ئەگەر دووکەڵەکە بەر چاوی بکەوێت؟ بە شێوەیەکی گشتی دووکەڵی جگەرە لە هەموو حاڵەتێکا هەستیاری و هەستیاری نەبێ خراپە بۆ چاو بەڵام وەکو وتمان هەندێک کەس هەیە زیاتر حساسیەتی هەیە پێی هەستیارە پێی وەک لە کەسێکی ئاسایی بەڵام بە شێوەیەکی گشتی خراپە بۆیە زۆر لە زۆربەی شوێن جگەرە هەر بۆ سن و بۆ هەموو شتێک خراپە بەڕاستی. بەڵێ بێینە سەر چارەسەریەکان باسمان لە خۆپارێزیەکان کرد چارەسەریەکانی هەستیاری چاو چیە؟ چارەسەری یەکەم خطوە وتمان بەکارهێنانی فرمێسکی دەستکردە ئەویش نەخۆشەکە ئەتوانێت بەبێ ڕێنمایی پزیشک هەنێ جۆری هەیە توانێت بەکاری بێنێ ڕەسێدلەکان هەیە و ئەوە یەکێکە لەو دەرمانانی کە لە هەموو جیهانە مەسەن ئەتوانی بەکاری بێنی بەبێ ڕێنمایی یعنی بەبێ ئەوەی کە پزیشک بۆ بنووسێ کە وەسفەی طبی پێڵن ئەتوانیەوە بەکاربێنی ئەگەر هاتوو چان نەبوو ئەو کاتە مجموعەیە بڵین چارەسەر هەیە ئەوانە باشترە پزیشکەکە بەکاری بێنێ ئەنتی هیستامین هەیە و مادەی ستیرۆیدەکان هەیە هەمووی بە قەترە بەکارێنن اینجا ئەتوانین بە قەترە بەکاری بێنین و ئەگەر هەرچانە بوو بە حەب شتێکی تریش هەیە ئەوە زۆر تۆژینەوەی لەسەر و حەزەکەم خەڵک بیزانن زۆر جار هەیە ئەم شتە زۆر زۆر باوەکە نەخۆش قەترێ دوان بەکارێنێ دێتەوەڵە چا نەبووم یا ئەو دکتۆرە بۆی نووسیم ئەچێ بەلای دکتۆرێک تر ئەڵێ چا نەبووم مە زۆر توێژینەوەی لەسەرە ئەڵێ شەرت نییە وەکو چۆن وتمان کاردانەوەی من و تۆ ئەو فەرقی هەیە شەرتیش نییە هەموو قەترەیە بۆ هەموو کەسێ ئیش کە بۆیە ئەڵێن ئەگەر فرمەسکی دەستکردەکە ئیشی نەکرد بۆ قەترەکەی تر دکتۆر ببینن جۆرە قەترەیە بۆ نووسێ بۆ ئەو هەستیاری تۆ لەوانەیە ئیش نەکا ئەی گۆڕی لەوانەیە ئیش نەکا زۆر جار نەخۆشێ سێ چوار جار لەم جۆرە قەترە و ئەنتی هیستامینانە و ئەم شتانەی کە لە بازاڕا هەیە یا کە لە بڵێن لە دەرمانخانەکانە هەیە ئینجا لەوانەیە یەکێ بدۆزێتەوە کە لەگەڵ سیستمی بەرگری لەشەکە بگونجێت و بۆ ئەو جۆرە هەستیارەی ئەو کاریگەر بێ و ئیشکە شەرت نییە ئەم قەترەیە بۆ هەموو هەستیارێکی بۆ هەموو کەسێک ئیشکە سبحان الله لەشی ئینسان هیچ کەسێک لە هیچ کەسێ ناچێ و کاردانەوەکەشی و هەموو شتێکیشی کەس ناچێت تۆ ناتوانین بڵین ئەم قەترەی من بەکارم هێنا تۆ چاوت سوور بۆتەوە بڵێ من ئیسفادەم لێکرد شەرت نیە تۆ ئیسفادە لێکەی وەکو چۆن پێماوتی بۆ نمونە ئەم مەیکەپەکە تۆ یەکێ هەستیاری پێ ئەوەی تریش هەستیاری پێ بە شەرت نییە ئەمیش عینەن شتە ئەبێ پزیشک بیبینێت پزیشک ببینە و لەوانەیە هەموو جار سێ چوار جۆر قەترە ئەگۆڕی ئینجا دانەیەکە دۆزیتەوە کە بڵێن سوودی هەبێ و یەکێک لەو قەترانەی کە کاریگەری زۆرە بۆ هەستیاری و بەڕاستی نەخۆشەکە چاک بکا لە یەک دوو ڕۆژا جاک کە مادە ستیرۆیدەکانە و بەداخەوە خەڵک زۆرە چێ بەکارەی هێنێ لە دەرمانخانەکانە ئێستا هەیە و بە پێ بەسیش کە ئەتوانانی بەکاربێنی بەڵام ئەوانە کاریگەری خراپی هەیە بۆ چاو چکە بەکارهێنانی بۆ ماوەیەکی زۆر وەکو کە خەڵک باوە ئەگەری توشبوونی ئاوی سپی و ئاوی ڕەشی هەیە مادە ستیرۆیدەکان لەبەرەوە حەز ناکەم ینی وەکو ئامۆژگاری وڵاتیان زۆر بەکاری مەهێنن لە خۆتانەوە بەتایبەتی مادە ستیرۆیدەکان قەترەکان زۆر مەکڕنەوە لەسەری بێ ڕێنمایی پزیشکی. ئەم تەوەرە زۆر بابەت لەگەڵ خۆیدا هەڵدەگرێت بەڵام ئەمەوێ پرسیاری ئەوە بکەم بەشێکیان کە لە خەو هەڵئەستن چاویان ئاوسێت یان ئەوانەی کە قەترە بەکارێنن پاشان ئەخەون ئەمە زیانی بۆ چاوەکە نابێ؟ نا بە شێوەیەک زۆر کەس ئەبینی کە بەیانان هەڵەسە لە خەو چاوی ئاوساوە زۆر نەخۆشیەیە وەکو نەخۆشی باسەکە زۆر جار وەکو نەخۆشی نییە ئەمە جۆرێکی کاردانەوەی لەشەکە ئەم نەخۆشە ئەنوێ کەمە نوێ زۆرە نوێت ئەلم ژێر ئەم چاوەیە چکە هەنێ بڵێن space هەیە لەوانێ ئەوی تیا کۆ بێت و سێرەکەم جا بە نەخۆشەکە ئەڵم ئەڵە چاوم ئاوسە دکتۆر تۆزە چاوم تەڵخەوە باین هەڵسم ئەڵم دوای چارەکە 20 دقەوە ئەمێنی ئەڵێ نە ئەم کاتەوە نەخۆشی نییە کاردانەوەی کاردانەوەیەکە کە تۆ بینینی نەخۆشەکە باش بێ مەسەلەن پشکنینێکی گلێنەی بۆکەی تۆڕی چاوی بۆکەی سپێنی چاوی بۆکەی بینینی شەش لەسەر شەشە کێشەی نییە ئەوەی گەر بەیانیان دە دەقە چارەکە تۆزە چاو ئاوسا بێ بەڵام بە شەرتێک ئەگەر هەر نەخۆشیەکی ئێمە سیستمی پێڵێن چونکە چاو شتێکی جیاوازە لەگەڵ لەشا بە سیستمی مەسەن بە تایبەتی لە گورچیلەکان و ئەمانە کێشەی نەبێ ئەمە بەڕاستی بە کێشە دانانرێت. بەڵێ دکتۆر ئەمێ ئەم ئەم پرسیارم کەم بە دوا پرسیار سەبارەت بە پشکنین ئەنجامدانی پشکنین بەشێک لە نەخۆشەکانی تر ئەوترێ سێ مانگ یان شەش مانگ جارێ پشکنین ئەنجام بدرێ ئەمێ بزانم بۆ نەخۆشیەکانی چاو یا هەر جۆرێکی تر بێ پێویستە پشکنین چەندێک ئەنجام بدرێ پاش چەندێک؟ بەپێی جۆری نەخۆشەکەیە بەپێ ئەوە پرسیارێکی زۆر زۆر گشتیە هەنێ نەخۆش هەیە ئەڵێن مانێکی ترە بێ بۆ بینمەوە فەحسەو بۆ بکەم نمونە عینەکی ئەڵێن شەش مان جارەوە بینمەوە ئەوانەی شەکریان هەیە لە تۆڕی چایە ساڵی جارێ هەنێ نەخۆش هەیە مەسەلەن شتێک ئەبێ لە چایە وەکو بڵێن سەرەتانە شتێک دو ساڵ سێ ساڵ جارێک ئەو بینمەوە نەوەک سەر هەڵاتەوە هەستیارەکان مەسەلەن ئەڵی شەش مان جارێ ئەو بینمەوە بزانم کاریگەری کرد سەگلێنەکە. بە پێی نەخۆشەکە ئەگۆڕێت جارێ مانی جارێکە جارواڵە دوو ساڵ جارێک بوو بینین کێشە نابێت. زۆر سپاس بۆ دکتۆر میران حەسەن پزیشکی پسپۆڕی چاو سپاس بۆ زانیارەکانت و ئامادەبوونت. سپاس بۆ بەڕێز.